وثني وثني بان وثني وثني بان اي وثني نشيب لبيرمي اي وثني نشيب لبيرمي عزيزي أولا ما نكاي أخو أباو بابي أخو أباو ما أقول منا محمد من معروفة خلق دري مرم تقريبا دمك خرجان من شام إيشي بلوكو قشكاري ديواري بردو أعونا عشتناكم والله أن بردا كان يزور دور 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 يعني هي سام بون اونم بدن زور باشه نمانه همه کنه بده که اتوانی همو بده که ایشه گیده بگی با تختی اتوانی بگی با دیوال با روکش خانو اون عشتانه لیه دروزه که والله در جوان تره حتی بلا ایشه که جوانه سب بون اونم مثلا دنیوه های روکش خانو اکا با ام بدنه نیه حالا چون کشیدانه و اینی که اکا اي هواري بي ما بي ويتن لي جاي بخواساتي سريك جي عزيزي ساتي سريك جي باوان حجري دينو اي روح حجري دينو انجا جبري بيسا ما خليك انبرد ما انبرد سيشوانو ایشی لغلا آکین هستی به کاری ساده وکو ام دیواره ایسه کردو مانه هستی چی خانوکه درو سکن دوائه و خانوکه درو سکن رو پوش یکین آبم برده بردی شانز و حفو سانتیم اتل سیما چی من تو آکین پشتکی هستی چی بشان دای انین باریکه که اویه که پین سانتیم و ده سانتیمه بشان دای انین وکو کاشی چی من تو کنی پشتی روپوش مالکه کنی وکو سن وکو تقریبا کاشی ام ایشه تقریبا ایمه 20 سال خریدی والله لیرانا تقریبا ایمه لدور شمالا کار کن لهورمانی خومنا لو منطقه چه ام برده استفاده کن تل منطقه ترا استفاده انا کن برده کن چونگه تو زیزینه زور باو گرانه که بی بو همو کسی ام کاره هن نابد نا صرفی مگه کسانی که سرمایه دار بینو میشد کن ای خواب وای دلیدیم اینجا دکر بمی وطن عزیز بی تو شدیم گیانکم بی تو شدیم اینجا بلامی ای شمال عزیزی بلامی شمال ای خواب بی ما اینجا بیا گو زگه یه نکم بی مال بی ویتن لی ای هوار بی مال بی ویتن لی جایی بخواست چه من خود زنی گندکانی هورا من همو کاتی هر به برد روز کرده و ایوه در میسش یعنی روزگار بیت پیش و که برد جگه بلوک بگریته و بروی برد خصوصیتی خوی هی براستی بلوگ جگلوی کشی سرما و گرمای هی کشی نخوشی تیشی هر لیه بیتو چکا مسئله این ماده رادیونی تدایه با مسئله با نخوشی سرطان و نزو خرابه لبرای و یوادارم گندکان یه ورامان که ایسا دست کراو تو با آوادن کردینیان هر ببردی ورامان بکریتو ام بردانه یه مجم کانه برده طبعا پاش پروسه آزادی اما کانه برد من نبود پاش پروسه آزادی که آزاد کرای و هورامان او بو جماعتی انصار سنلم نوابون پاش در کردینیان بود دروش کنن و نجون کنن وی خانه قمر قدی بخا کن که شونه کی مقدسه به نسبت کرده و شونه کی پیروزه و پاش در هنانه رفاتی پیروزیان گرانویان با شونی خویان یه مجوار من برزانی که ام خانه قمر قده به بردی کانه بردی بخا کن بکرده و ایتر لو کاته وی مدست من کرده به برد در هنانی برد توانی من اوستایی که زور بین لگل خلکانی که که دست یعنی که به دروس کرده وی مرقد و خانه قای بخا کن به شیوه که زور جوان کراوته و یعنی استش ام بردوشتان زور جا بکاری اینین با زور بی با کاتی با خومن بکاری اینین با ایشو کاری هورمان با مسئله مرقد و خانه قاکانی خومن اگر شونه کش پیویستی ان پیبه ببردی هورمان یعنی حالی اندست من کردو با درینانی کانه برد
بۆ شوێنانی کە بیانەوێ سوود لە بەردی هەورامان وەربگرن کە ئێمە زۆر بە شتێکی باش زانین بەڕاستی. داواکردنی بەردی هەورامانە تۆ هەم بڵێم شتێکی تازەیە نوێ پاش نوێژەندکردنەوە و پاش ئەوەی کە خەڵکانێک بینیان لە ڕێگەی فەیسبووکەوە و لە ڕێگەی ئەوەی کە خەڵکانێک کە ئیسە دەستیان ناوەتە دروستکردنی خانوبەرەکانیان بەبەرد کە چاکی ئەم بەردەیە هۆی هۆکارەکانی چەند باشە بۆ ناحیە سەحی لامان کاتیشا کەم چێچوونەکەیشی ئیسا توانم بڵێم لە ماوەی حەوەش ساڵێکە بۆ حەوەش ساڵێک ڕوا ئیتر بە تەواوەتی خەڵکەکە کەوتوتەوەی کە بەرد بەکار بێنێ بۆ دروستکردنی خانوبەرەکانیان. وەتەنی باوانم ئەی وەتەنی ناچیولێ بیرمی ئەی وەتەنی ناچیولێ بیرمی عزیزی ئەولامانەکەی ئەی خوا ئەباو با پیرمیە ئەی خوا ئەباو با پیرمیە. دە دروستکردنی خانووە بە بلۆک تۆ توانی لە ماوەی دوو ڕۆژە خانوێست ئەوانە هەفتەیەکە خانوێ دروست کەی بەس بەبەرد بەردەکە تایبەتمەندی خۆی هەیە ئەبێ بە سانتیمەتری بکەی بیشکێنی ئۆسای تایبەتی هەورامان خۆیەت تەنزیمێکە جوانیەکە تەبان یانی ئەتوان بڵێم کاری دەستیە زیاتر کاری دەستیش تەبان تۆزێ سوگ نییە ئاسان نییە تێچوونەکەیشی قورسە لەبەرەوەی تۆ ئۆستایێنی کە بەردەکە داتاشێ بە سانتیمەتر حسابی بۆەکە لەبەرەوە تەقریبەن تێچوونەکەی زۆرەکەی لە سەریان خەڵکی هەورامانیش فەقیرن ئەو کلفە ناتوان بەڕاستی ئەو بارە قورسە بخەنە سەر سوێ خۆیان لەبەرەوە زۆربەی کات بە بلۆک ماڵەکانیان دروست دەکەنەوە جارێکی تر بەس ئێمە بەباشی ئەزانین کە خەڵکانی هەورامان ئەگەر دەستکەنەوە بە دروستکردنی خانووەکانیان بەڕاستی بەبەرد بیکەنەوە چکە بەرد خاسیەتی خۆی هەیە چ بۆ زستان چ بۆ فەصلەکانی تری ساڵ وەکو وتم بەرد سەرما و گەرما ئەپارێزێ بەرد وەکو بلۆگ نییە زۆر جیاوازە ناحیەی سیحەکەیشی حتا بڵێ شتێکی باش زۆر ژەمێنێتەوە بە سەدان ساڵی ژەمێنێتەوە. ئەی ڕۆح حوجرەی دێرون اینجا جبالی ده بلن یعنی که بکوی بی ستونم ای خواد و ای پرهونم او گونه رو سلیقی ناوچه هرامانه بنده چو سر چاوی بیرتوه ده بشیوازه که رکاری هم دیوارانه دروسته که وڵا نەخشەسازیەکەی زیاتر دەگەڕێتەوە بۆ ئۆستاکانی هەورامان هەورامانی ئەودی بڵین ڕۆژەڵاتی کوردستان زیاتر ئۆستاکان شارەزایەکی تەواویان هەیە چکاوان مێژوویەکی کۆنیان هەیە لە دروستکردنی گوندەکانیان لە هەورامان خۆدەزانی گوندەکانی هەورامان هەمووی لە منتەقەی شاخاویە منتەقەی شاخاویش بەردەکان لەبەرەوەی زۆر توانایەکی زۆری هەیە مانەوەی بۆ مانەوەی هەروەکو وتم یعنی وەکو بلۆگ نییە بلۆگ لەوانەیە لە مەسایلی سەرما و گەرما تەسیری تێکا مەسایلی باران و ئاوهەوا بەڵام بەرد بە هیچ شێوە هیچ شتێک تەسیری تێناکا ئەوان لەودی زووتر دەستیان پێکردووە لە ڕۆژهەڵات ئەم شتە بنسبەت کوردستانی خۆمانەوە ئەتوانم بڵێم شتێکی نوێیە و هیوادارین بەڕاستی خەڵکی کوردستان هەتا بتوان بە بەردخانەکان دروست کەن بە تایبەتی لا دەکەن. عزیزی وەتەنی وریکنیەم ئەی خوا بەوای دڵی نیەم اینجا دەکرێر بمی وەتەن عزیز بی تۆ شەریەم گیانەکەم بی تۆ شەریەم اینجا بەڵامیە ای شمال عزیزی بەڵام ای شمال ای خوا بی ماوا و مسکن اینجا بی آگو زگه یه نکم بی مال بی ویتنی.